جوانەکان من ناو مێڤە من لە باختە منداڵانێک لێڤەرم فەرموو با بچینە ژوورە وانەکان بە زمانی ئینگلیزی خوێنم باڵەخانەکەم تایبەتە بۆ خوێندن مامۆستاکەم چرۆکی خۆشمان بۆ خوێنتەوە لێرە بە ئاسانی فێری خوێندنەوە نووسینەبی ڕۆژانە چالاکی هەمە زۆرەکەین مامۆستاکان زۆر میهرەبانن ئەوەکان گواستنەوە دابین کراوە هەموو ساڵێک ئاهەنگی دەرچوون ئەنجام دەدرێت